دەستپێک کە دەست خێراتنا کەناڵاڤین دکم لە ڕۆژاوای کوردستانێ تایبەت لە باژارێ دەرکێ دیسا دووبارە ئەز سلاوی خۆشی پرۆگراما فۆکسەر دەرەکەم و هەرجار تەبلی خەباتێ مەد بن خاستەنی هونەرێ یعنی گرێدای ئالی هونەرێ ڤە ئستراناك مە چێکرێ لەسەر ناڤێ بووکا باژارە ئستران گرێدایە بە هەرەما دەرکێ ڤە بێتری خۆ ئەف ئستران بێتری خۆ ئسترانێن دەبەرا دەرکێ تەوری دەبن براستی مە دەخواست ئسترانبێژێ مە تەڤ تەبلی لێ ئستران ببن لە هینگی ئاستانگی چێمێ بڕیا ئەنتەرنێتێ وەکو گەلێک هونەرمەندێ مەش دەرڤە بوو سلاوێ من گەرم ژوارە ژێ هەنە و گەلێك هونەرمەند دەمەریزی دەخواستن ئەو ژی تەبلی ببن جبەرکو ئستران وەختەك موعەین جەرە هەبی ستران درێژ بوو بێت هەلیێ مە خۆست ئەم بێکچکی سەر هەر دەبن دێرک بوو کافاشاران دێرک مەسکەنێ دوست و یاران دێرک گولیستانە بوو هارا دێرک زەماوەندا دێردارا سپاسی جێ ستودیۆ دەنگی دیرێک ڕێڤەبریا برادەر ڕیاض سەلیم و برادەر عەزیز لەسەر کەمانێ و دیسا لەسەر قانونێ برادەر فیراز شارستان و دیسا لەسەر دوورێ ئەمجەد جەرەمانی و لەسەر ئۆرگێ برادەرێ من هێژە مەحسن دەلی سلاڤێن گەرم ژێ برادەر لەزگین مەحموود ژێ باژارێ خامشتۆ ڕێڤەبریێ شەریکا فۆریۆ دیسا دووبارە ئەز سلاڤێن گەرم ژێ چەند هەلبەسوانێک و ڕاستی مەرە ئەواژی خەبات کرد لێ سترانێدا یەک جوان مامۆستا ئیبراهیم جانگیر برادەر مامۆستا یوسف بابێجەگەر مامۆستا جەلال مامۆستا منە هێژە نارین عەمەر مامۆستا هۆزان و ئەو ژی بەشدار بوون بێ سترانێدا ئەز سلاڤێ گەرم جوارە دەشینم وەکو مەگوت ئەف ستران بێتری خۆ لەسەر سروشتیا دێرکەیە مەلەتی دێرکەیە ئەز بەهێڤیمە کو دلێ حەمیاڤێ هەلبەست ڤی رەنگێ هاتێ دانین و ئاواز ژی یەمێنێ من چێکرێ دیسا ئەز دووبارە هەر کەسێ کو دڤێ شوغلیدا کار کری دڤێ ئستراڵیدا و دیسا سلاڤێن تایبەت ژ بۆ دەرهێنەرێ هێژە برادەرێ منێ دەلال لەزگین مەحموود کو هەرجار مەرە کار دەکێ لەسەر ڤا ئستراڵێن هە و چ ئاهەنگ بن مەرە حازرە و ئامادە دیسا دووبارە دێژم هەرجار ئەز بخێرهاتنا کەناڵاڤین دکم بە تایبەت پرۆگراما فۆکس کو براستی ئەف پرۆگرام جەهێکی خۆ لە دلێ مە دەرچێکرێ ئەز سەرکەوتنێ ژوارە دەخوازم و ژێ کادرێ پرۆگراما فۆکس لەسەر سەراسەر شەڤە هاتین دەبەرا دێرکێ برادەرێ و هونەرمەند جوان سەبری